من مامۆستا ئاشتی مامۆستای میوزیک لە قوتابخانەی لێزانی ئینگلیزی ئێمە لە قوتابخانەکەمان گرنگی زۆر بە وانەی میوزیک دەدەین وەک ناساندنی دەنگ و ئامێرە میوزیکەکان بە قوتابیانی خۆشەویست هەروەها لەگەڵ قوتابی ئازیزەکانمان گۆرانی و سرود دەڵێنەوە قوتابیانی ئازیز لەوانەی میوزیکی ئەم ڕۆماندا گۆرانیەکم ئامادەکردووە لە ژێر ناوی شاری دایاپیرا ئێستا هەموومان پێکەوە دەیڵێنەوە شدای پیرا بسر هاتی لبیرا هر دم بزمانی شیری من دا خاتا پیکنی همی شدای پیرا بسر هاتی لبیرا هر دم بزمانی شیری من دا خاتا پیکنی من دا خاتا پیکنی شدای پیرا اثر هاتی لبیرا هر دم بزمانی شیرین من دا خاتا پیکنی امی شدای پیرا اثر هاتی لبیرا هر دم بزمانی شیرین من دا خاتا پیکنی من دا خاتا پیکنی شدای پیرا اثر هاتی لبیرا هر دم بزمانی شیرین من دا خاتا پیکنی می شدای پیرا اثر هاتی لبیرا هر دم بزمانی شیرین من دا خاتا پیکنی من دا خاتا پیکنی قوتابیانی ئازیز هیوادارم سوتان لەوانەیە وەرگرت بێت